ئەمڕۆ دکتۆر هەڵگورد ساڵح جافم لەگەڵە کە پسپۆری نەخۆشیەکانی ددانە هەمدە مناڵ هەم لە گەورە پسپۆری نەخۆشیەکانی ددانی خێزان با بڵین باسیێواکەین لە مانگی پیرۆزی ڕەمەزان چۆن گرنگی بە دەمودان مام دین دکتۆر بەخێر بێت و باکسەر بە بابەتەکە دەست پێ بکەین چی بکەین بۆ ئەوەی کە دەمودانەشی تەندروست بهێڵینەوە لە مانگی ڕەمەزانە ڕەمەزانتان پیرۆز هیوادارم کە مانگیشی پرخێر و خۆشی بەرەکەت بێ بۆ هەموو لایەک بۆ هێشتنەوەی دەمودان بە تەندروستی لە مانگی ڕەمەزانە هەر ئەوە پێویستە بکرێت کە خەڵک لەبەر خوا بەڕۆژوە بێت ئەوەی کە خوا فەرموویەتی چ لە قورانەکەی خوا بێت چ لەسەر زاری پێغەمبەر بێ عەلەیهی سەڵات و سەلام ئەوە بکەن و تەواو تا بەستیتانە بێ نان مەخۆن کە نانە خۆنەوەندە بخۆن کە تێر نەبن گەدەتان بکەن بە سێبەشەوە بەشێکی بۆ ئاو بەشێکی بۆ خواردن و بەشێکی کە ئەوزاتە ناوی ناوە بۆ هەوا یاخود بۆ شای بەجێی بێڵن ئەو کاتە هەم تەندروستی گشتی لەشتان باشە بێ هەم تەندروستی دەمودانیشتان باشە بێ زۆر باشە کەواتە شتێکی تایبەت هەیە وەکو گرنگی دان بە دەمودان وەکو پاکردنەوەی لە دوای بەربانگ لە پارشێوان یاخود لە ڕۆژا بکرێ یاخود تەنها وەکو هەموو کاتشتری یاسایی ڕۆژانە دووجار بشۆرێت و چیتر دکتۆر ئەوەی کە زۆر گرنگە لە مەسلەی بەڕۆژوبوون لەسەر ستایلە ئیسلامیەکەی چکەمە بە ڕۆژوبوونی تریشمان هەیە لە ستایلی غێری ئیسلامیە بۆ نمونە لە پێش شاینی پیرۆزی ئیسلامەوە لە ناو تەریقەتە کۆنیەکانە لە بودیەکانە لە ناو هەندۆسەکانە لە تەریقەتی یۆگایە لەمانە هەموو بەڕۆژوبوون هەیە بەڵام ئەوان هەندێکیان هەیە بۆ نمونە کە ئێستا لەم یەک دو ساڵی کۆتایە خەریکە بێ بە باو لە کوردستانی شەکە خۆی بەڕاستی زۆر زۆر کۆنە کە پێترێن بە ڕۆژوبوون بە ئاو وە تەفاستین کە کەسەکە خۆی لەو خواردانناگرێت و کە کالۆری تێدایە بەڵام تەنها ئاوە خواتەوە بۆ لەبەرەوەی کە جەنابیشت پزیشکی گشتیت لە من باشترە زانکە خەڵک دەتوانێت ماوەی دوو هەفتە زیاتر بەبێ خواردن بژی بەڵام دوو ڕۆژ زیاتر ناتوان بەبێ ئاو بژی ئەمە دەگرنگە لە ڕاگرتنی زیندە چالاکیەکانی لەشی مرۆڤە بۆ لەبەرەوەی کە زیاتر لە ساعە هەفتای لەشی مرۆڤ لە ئاو پێکاتووە بە نسبەت ڕۆژی لەسەر ستایلە ئیسلامیەکەی ئەوەی کە بۆ ئێمە گرنگە لە مەسلەی بۆ ڕۆژوبوونە ئەوەیە کە یەک ئاگامان لەبێت لە پێش مانگی ڕەمەزانە دەمودانمان پاک بکەینەوە لای پزیشکیشی دان چونکە بەڕاستی پاکوتەمیزی دەمودان بەشێکە لە پاکوتەمیزی گشتی لە شیمرۆڤ و ئەگەر دەمودانت پیس بێ و کلسی پێوە بێ ئەو کاتە بۆنی دەمت بۆ دروستە بێ بۆن لە ئاینی پیرۆزی ئیسلامە ئەوەندە گرنگە کە بەشێک لە ئادابەکانی نوێژی جومعە کە پۆشینی جلوبەرگی پاکوتەمیز و خۆشۆڕتنە لە بەیانی ڕۆژی جومعە و نینۆکردن و لێکردنەوەی مویەزایەکانی لە شیمرۆڤە بەشێکی تر لە ئادابەکانی ڕۆژی جومعە بریتیە لە بۆن خۆشکردنی خۆت ئەڵێ کامجلە پاکترە لە هەمووی جوانترە لە هەمووی ئەوە بپۆشە شەرت نیە تازەتر بێ بەڵام ئەوەی کە لە هەمووی پاکترە ئەوە بپۆشە و بۆنی خۆش لە خۆت بدە ئەگەر بۆنی شت نییە حتا هەندێک لێکدانەوە هەندێک ڕێواتەیە کە ئەڵەن حەزرەت عەلەیهی سەڵات و سەلام فەرمیێت ئەگەر بۆنی خۆشت نەبوو ئەتوانی بۆنی خێزانەکەت بەکاربێنی ئەنێ مەنە گرنگە کە بۆنی خۆت خۆش بێکارۆتە دەرەوە بەڵام لەگەڵ بە ڕۆژوبوونە لە پێش مانگی ڕەمەزان ئەگەر دەمودانت پاک نەکەیتەوە کلست هەبێ دەمت بۆنی ناخۆشی بەگەر بە ڕۆژوش نەبیت و بیریشمان نەچێتەوە چەندێک گرنگە کە مرۆڤ بۆ نوێژی جەماعەت بڕوات جای لە فەرزەکانە بێت جای لە کاتی تراویحا بێ بەڵام حەزرەت دووبارە عەلەیهی سەڵات و سەلام فەرموویەتی هەر کاتێک لەو دوو خواردنەتان خوارد مێنە ناو مزگەوتەکانمانەوە کە بیتین لە سیر و پیاس ئێوەش وەکو پزیشکی دانەوە بزانم زۆر ڕختان لەیەتی مواناتمان زۆر زۆر بەدەستیەوە چونکە زۆر زۆر نزیکە بینەوە لە خەڵک باشە جا ئەو بۆ ینی مەسەلەن ئەمەندە گرنگە نوێژی جەماعەت کە خەڵک کۆکاتەوە موسڵمان کۆکاتەوە تەنانەت لە نوێژی جومعەیە جومعە پێوترێت چی پێوترێت جژنی موسڵمانان و حەجی هەژاران خۆمان زانێکێک لە پایەکانی ئاینی پیرۆزی ئیسلام بریتە لە حەجکردن بەڵام ئەفەرمێ ئەو وەمەن ئیستەتاع ئیلەیهی سەبیلە ئەو کەسەی کە بتوانێ حەج بکە بەڵام و کەسانی کە ناتوان حەج بکەن کە هەژارن جومعە بریتە لە حەجی موسڵمانان بەڵام ئەگەر سیر و پیازە خوارد بۆ نوێژی جومعەش نابێ بڕۆیت ئەمەندە بۆن لە ئاینی پیرۆزی ئیسلامە گرنگی پێدراوە جا ئەگەر پێش مانگی پیرۆزی ڕەمەزان دەمودانە پاک نەکردوەتەوە ئایا ئێستاش لە کاتی ڕەمەزانە درەنگ نیە بڕۆ دەمودانە پاکەوە ڕۆژەکەت بەتاڵ ناکاتەوە و گرنگی خۆی هەیە کەواتە ئەکرێ لە کاتی بە ڕۆژوبوونە دەمودان پاکرێتەوە و ئەو کارانەی کە پزیشکی دان پێهێڵەسێ وەکو هەموو ڕۆژێشتر بکرێت هەموو کارێک کە لە کاتی بێ ڕۆژوبوون ئاکرێت لە کاتی بە ڕۆژوبوونیش ئاکرێت زۆر زۆر ئاسایی ڕۆژوو بەتاڵ ناکاتەوە جگەلەوە دکتۆراوات هەمومان نەزانین کە بەهۆی وشکبوونەوەی مرۆڤەوە لە مانگی ڕەمەزانە دەم بۆنەکە
که همون نزاین بونی خوش نیه. اگر چیله لگدانو آینه که کاملا لگدانوی تریه که فرمت بونی اول لای یزدانی مزل لای پروردگار لای خوا لبونی میسک خوشتره. بالام لوانه یه میمروف من خوش نبود. چون اما کس من همون نزاین اگر چی من بشه کن روحی خوا بالام کس من خوانی نیم. باشه. بوی پیوسته اما که بونی دمی خوان خوش بکن. بونی دمی خوان چون خوش کن یک دمودانشتن. حتی که برروجش یه توانی دمودانم شدی چون کف کوت نهایت نه کف زیاکه اتفیتا دو بکارهنانی دمشور تئور دراو غرغره کامران توانی بکار بیانی هر جوری که تهیه مال توانی بکاری بیانی روزو متعلق کاتو لکاتی دزنشال گرتن توانی نه دمت پشید چون باشه که لاتکیتی دادی دزنشال گرتن باشه که لوا چیکه لوا توانی آو خویان آو صادا بکار بیانی اوی که بر لبرنامه که دعوت کردم تو زه رون کنم من بیت دستر چاو اما هر بلین پرداخه اگر چی می‌زور حزم آیده به هنر هکم بالام که است آیده بهه. اگر پیاله من هب و پیاله لپرداخ آسانتره باشه، چون پیاله تعاملی خوشتره. تو این نیو پیاله آو بینید، که نیو پیاله آو هنید. لگلیا چیه کیت؟ یان صودا یان خوی خوی بول لبروی خوی خود از این یه شکلش تانی که پاکش کاره، باشه. صودا چه شکل آنی صودا تفته. همو آشتانی که لانو دمی مرا و درست به تو بونی نخورد درست کن ترشن. اگر تو به تفت دم وارد ترشکه حاصلنگ به تو اتوانی نیو پیاله آبی شیلاتیان لگل چیا لگل نیو کوچکتا خیات کلاود کیت یان صادا کت کلاود کرتیا اتوانی تو. اما اتوانی لکاتی کشاب کاری بانی است بون منا که من تو لگل جناب دانیشتم برای نیو جنی و رایه. باشه. اتوانی لکاتش با کاری بانیت. بوشی بوی کنار دم تو زک پرآب کاتا و است من جنابش تو دنیم بر رژوم. چون بکاریه هنر میکنم من آدمم نیو دقت ها دقت دمی پیورم لونی من نیو دقت قطعات تعاون کم وای وای بالام بو چی گرنگم کارب کم دبرو گرنگ که بزنم ام بکاریه نانی آو خویه ام بکاریه نانی آو خویه اکریت ناودمم پاراوب که اکری آو صادا با کار بینی اکری خرگر کانت با کار بینی هر کسی کیش دودلا بتبتی خلق نمایی رمضانی پیروز وسوسه ایگره بلای مروج که بتان نکات و بلای وانکا هر نبو آو با کار بینه آو کاتو این دم موره تو این لقورگوره قطی نیت او بوچی اما گرینگا کن ناودمت پاراوبو بونی نخوشیدم دروز نبه یا خود کم بتو بالا بیا گمان اگر هشت بر ریلی اگری جگلوا خیلی براستی آموزگاری نکن که با کار دیگری باشه. کدش کردم. ولی هندی کی تایبت من هی با برزانی که با خوان لیکن کمه آوانه جیان و کو علاج با کار دیگری که زایل تولیان تیا اکری با کار دیگری. جگر ولی کاتی پارشیو کردنه زور زور گرینگ که مروب لپارشیو کردنه اگرینگی با او بابتانه با که لشی پاراو اکاتو لشی تر اکاتو چی شوتی سرچاویشی باشی گلوکوزا شکلی باشی تدا و هر وها آی باشی تدا خیر تماتا همو جوارکانی زلاتا ماست اما انا خویان چیه کن اوی که بزمانی نگزی بیتره water retention یعنی out بوا هیل نولا داشته out بوا نه عرب چه تدروی لش بزمت وایا لکاته که تو اگر او خودی او خوی بخوی توا اگر تو دولکی یکیش او بخوی توا لما اوی چند ساعت ده هاتو کلش لیزی های که تدرو لرگی میزاوا جا اما دو ضرره یکی که انوی که خود تینو تبه ضرره دو مویو که خوکانت کم به تو للاشا لکاتی کم بونوی خوکان للاشا گواست نو دمارکان کم تر بیتو، هست دمارکان کم تر گواست ریتو، که تا به طاقت یکانیش زیاد ره بی، لواز یکانیش زیاد ره بی. لبرو به زور زور اگد لچی بی، اگد لپرشو کردن بی، اوانی که بس من کرد، سوزو میوکان بکر بین لپرشو کردن، و جگل و راشی اتوانی بکر بین لپرشو کردن، چکا سرچواشی باشی کاری سیوما، و هر وحا سرچواشی باشی رونسود بخشکانه، اتوانی زیتی زیتون بکر بینی، اتوانی جوز بکر بینی. چونکه براستی جوزی که کلوش تانی که کاملی که باش دکان زکانی تده بیرد نشد تو که جناب دامون برشتا زنی مگنیسیومی تده سرچاوی که دولمندی مگنیسیوم که مگنیسیوم با کار کردنی هست دمارکانی میشکو گوستن و پیام دمارکان زور زور گرنگی خویه اگر واشنی راستم کرا به زحمه بیگو منوان لبر او اکری جوز ده پرشیو با کار بیانین میوکان با کار بیانین سوزکان با کار بیانین او بکمی او خواردنوا لهمو کاتی که باشا جگه لکاتی نا خواردن لهمو کاتی که باشا جگه لکاتی نخواردم. بو لبروی که ترشی گذر رون نکاته و که ترشی گذر رون بوی و او که تکذد نتوند باشی هرسی خوار نکام که. باسی پارشیم مان کرد، باسی کاتی بر رجوبون مان کرد، دزنو جال گرت نکان مان باس کرد، تیاورت اون خرخر مان باس کرد من تو بر بانک. بله. بر بانک ببوده. باشه.
بر لوی باسی بر بانکن کبیر دنت چه هزه کم باسی وکین ک چون دان من پاکین ول رمضان و تا آیا و کو هم روزانش تری اسایی ل بیانیان ول ایوارانا هر یکی جارق و تل شو روز کدو جار پاکر نو جارق به کرهنانی پت اگر حالت که درسته و اگر ل رمضان به همان ام حالت او بو شوازی پیشوتر ایالی نو بو استایل پیشوتر یا خود اکری کم تری ازیاتر گرنجی بو حالت بین هم لبر راگرتنی پاک خیانی دمودان من هم لهم کات شابوی که وک برزت فرمون بونه چی خوش ل دمان حبه یا اگر نجبه هر هیچ نبی زور نخوش نبی دکتر آوات یک شد هیزور گرنگا بینرکان من بیزانن لپاش دمودان شتن او نابل دموار بهیم اما زور گرنگ هر کسی لپاش دمودان شتن اول دمیوار با حکو کسی گویا که کریم بالا دستی دو دستی بشوا او فلورادی که الهویری دانا هیا که مروف پارز لکلوربونی دان که درجا بکتریایا که کارکات با خوش هشتن و فرش هشتن و بونی هناسا اگر آوی تیور بی فلورایده که شوی تاو هندک توجنوی زمستی اماشا با دن الان اگر بیتو پاش دمودان شتن اول دم ورنی حتی اکو هشت کار جمعر کاریگری هیویره کامینه تو، معجونه کامینه تو، درمانه کامینه تو بلا مگر هاتو اول دم ورنه تنها نیو ساعت هیویری دانه که ایشه کلن او دم تا دبراوا دو دمو دانشتن اول دم ورنه ای هر وکو روژانی تر پیش خوتن دمو دان تشوی دوی عبد به سبب پرشیو دوی پرشیو دمو دان تشوی دوی دانشتن اول دم ورنه ای پت کردن زور باش وان باشد پیدا چکا براستی زور زور گرنگه جمعرکان اگورن لیره بو اوه بلام هندک الان اکید لصای شستی دان کان بنا خیانی بمنت و گرپتی دان بکار دانیت. زور زور. همو کسک بله. یعنی زات لنی وی دان کان بنا خیانی بمنت و همو کسک لتمانی سه سال برای سر پیوست فت بود دان کانی بکار به هنریت. بله. لبر وی که زات لصای هشت و پنج یو برزانی کسر دانی پزیش کی دان کان با چهار سرکردنی کلور بونی دان کان آنان کل لاتانیش تو دان کان یا کلور به و پت کردن بر راستی رگریشی باشه ل کلور بونی دان کان. لبر و سه سال و پت کردم با کاره هنری، دمو دانه شوره باشه که باس مان کرد. بله. جگل و سیستمی خوردن، پنج پارچه جاوا سال زومی ولا شو روز که آخرت. بالا موه باش ترک میوکان حال گریم بکاتی پارچه و نک بکاتی بربان. جگل خورما که و سنتی که یعنی متبع که بله. چند سال جبه جی اکرد. اگر چی خوی کتو تیش سنت اتوانی بیکت اتوانی نیکت که آواه ما باشی و آزاری. و معمولاً یعنی زور لهر دوک من باش تیش نمشته آزارن. بالا میتر که آوا بابا سنت و بعد دیگه قید چکشتی که باشه و خورماشه چه کلو میوانی که سرچاوه که دولمندی شکر باشکانه و سرچاوه که دولمندی وزه هندگ لجمارکان الان هر مروفید لروژه کسی دن خورما بخواه بشی پیویستی روژه شکر للشیا حالا گیرد یعنی امنده سرچاوه که دولمندی وزه بلا هم زور خورشی تیانه کرده بگو من بگو من؟ بابا سی بربانگه که بکنین شکر دو خوله چک من نام بسرچاو لپیش بربانگه اگر به تو کسک دمدان لتنیش تو کلور به خوردن کوکات و با این دمی نخوش که همون کس دانی شاش به دانی ریز به ایلا به پت بکر بیند با نسبتی بر بانگوا با خورما بر بانگ که تو اخوا خواه قبولی که با آو بر بانگ که تو به هشت که پیت خوشه بلا هم گرنگه است تقریبا با عادتیش دنه و خلکه که یک سل دوی بر بانگ کردن و دزنه که بنا خواردن تو زکات بی بلشت با وی که لشت پاراو بیت و هر خوی یکی گل دعاکانی پاش بر بانگ کردن و که فرمه اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت ذهب الظمأ وابتلت العروق آخر بشي فرميت شي وابتلت العروق يعني شي يعني الرقا كان باراوبونا الرقا كان آيان تيت شوية باشا أما تشي أما أويا كا أو خوارنا وزوزور قرنك لكاتي بربان كردنا بلام وباشا كبا خورما بربان قد كردوا برداخ دو برداخ هاو بخويت نيوجا كانت كي نيوجي فرزكيت نيوجي سنتكي ذكري أوران تخواني چاره که کت پیچه 20 دقیقه پیچه اینجا دست که بنا خوردن بم شه و یا ترشی گد ترون نابیتا و ناو دمت پارا و بی لشد آمده بی بخوردن و اوش بزن سبب بان کردن هر که تگنانت خورد و پاش نخوردن که آولی هاو کوتی او بزنه او خوردن لباتوی وزد باتی وزیلی بردوی زور باش وکو او وایا که برزد لدوی برنامکه اتومبیلکت برید با بنزینخان و بنزینی تیکی که بنزین کرد اتومبیلکت او اگر اتومبیلکت او باشتر نهاجوه و بتپیه معنی او بنزینه باشه میگم من خیر کاوات او جنبش که بر بانگی پیه کیتو اگر لبریو چستو چالاکو تو کاتو بتخا به ارزاو گیجب کاو خود به بزنه کشه کیتیه